خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم ڕۆژێکی نوێ و کاژمێر چواری تەواوە لە یاریگای پەیام لەگەڵ محەممەد بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. ڕووداوگەلەکانی ڕۆژ یاریگای پەیام هەمیشە بە وردی لەسەری دەوەستێت و هەمیشە ڕوونکردنەوە و زانیاری تەواو دەدات لەسەری بۆ بینەرانی خۆشەویست و وەڵامی سەرجەم ئەو پرسانە دەداتەوە کە ڕووداوەکانی ڕۆژن. ئەمڕۆ یاریگای پەیام جگە لە ڕووداوی ڕۆژ کۆمەڵێ بابەتی دیکەی سەرنجڕاکێشی بۆ تایبەت کردوون کە پەیوەندی هەیە بە ئەستێرە گەورەکانی تۆپی پێ لە نمونەی نەیمار لە نمونەی مێسی و لە نمونەی ڕووداوی چیرۆکە یاریزانە گەڕاوەکان کە کۆمەڵی بابەتی سەرنجڕاکێش و دوامینیشیان ئەو گرێبەستەیە کە ئەمڕۆ بە فەرمی واژوو دەکرێت کە ئەویش گواستنەوەی محەممەد سەلاحە بە گرێبەستێکی ئازاد لە بە وە پەیوەندیکردنی بە یانەی ترابزۆن سپۆری تورکیەوە کە کۆمەڵێک نهێنی لەم گرێبەستەدا هەیە و کۆمەڵێک وردەکاری ورد هەیە لەم گرێبەستەدا ئێمە لەسەری دەوەستین. بڕگەکانی ئەمڕۆ یاریگای پەیام محەممەد سەڵاح درێسی ژمارە 61 لە یانەی ترابزۆن پێدرا. ئەم شەستویەکە ئەبێ تایبەتمەندیی تیا بێ بۆیە ئەمڕۆ یاریگای پەیام تایبەتمەندی و ژمارە شەستویەکەتان بۆ ئاشکرا دەکات و لە وردەکاری و لە تەواوی گرێبەستەکەی محەممەد سەڵاح و ترابزۆن دەکۆڵێتەوە. ئەو یاریزانانەی ڕووبەڕووی ئاستەنگی سزای ڕاگیران بوونەتەوە و گەڕاونەتەوە بۆ یاریگاکان. بابەتێکی دیکەمان هەیە کە بابەتێکی سەرنجڕاکێش و بابەتێکی گرنگە پەیوەستە بە وەرزی نوێی خولەکانی ئەوروپا بە تایبەتی چامپیۆنزلیگ و یۆرۆپالیگ. یوفا دوو گۆڕانکاری لە وەرزی نوێی چامپیۆنزلیگ و یۆرۆپالیگ و کۆنفرانسلیگدا ڕاگەیاند باسی ئەو دوو گۆڕانکارییەکەین. مێسی بە 80 هەزار یۆرۆ هاوکاری شاری مەدرید دەکات دەچینە وردەکاری ئەو بابەتەش و سێ یاریزانی پێشەوەی ڕیزبەندی بەشداری پاڵەوانتی تێنسی مۆنتریاڵ ناکەن کو پێم وتن ئێمە گرنگی بە هەموو بابەتەکان دەدەین، بەشداری نەکردنی ئەم یاریزانانە بۆتان ڕوون دەکەینەوە لەوەی کە بۆچی ئەم یاریزانانە بەشداری ناکەن و هەروەها ئەم پاڵەوانێتیە چییە و کاریگەری چی دەبێت. دەچمە سەر یەکەم بابەتم کە تایبەتە بە محەممەد سەڵاح و قسەیەکی تەواو لەسەر محەممەد سەڵاح و لەسەر کاروانی نوێی یاریکردنی کە پەیوەندی بە یانەی ترابزۆن سپۆر دەکات. ئەم وێنەی دەیبینن محەمەد سەڵاح بە دیوێکی تر وەکو هاندەرانی لیڤەرپوڵ لای هەمووان ناسراوە، مۆ ساڵاح، کە ئەمە ئەو نازناوەیە کە هاندەرانی لیڤەرپوڵ پێیان داوە. سەڵاح بۆ ماوەی دوو وەرز گرێبەست لەگەڵ یانەی ترابزۆن سپۆری تورکی دەکات کە وەرزی داهاتوو بەشداری لە یۆروپالیگدا دەکات. مووچەی ساڵانەی یاریزانەکە 17 ملیۆن یۆرۆی بنەڕەتییە، واتە سەڵاح بۆم دوو وەرزە 34 ملیۆن یۆرۆی سافی وەردەگرێت، ئەمە جگە لە بوونی 5 ملیۆن یۆرۆ وەکو پاداشتەکان جێگیرکراوە کە ئەویش پەیوەندی بە ئاست و بە دەستکەوتەکانیەوە هەیە لەگەڵ ئەم یانەی تورکیەیە. بابەتێکی دیکە 25% ی داهاتی پشکی فرۆشتنی درێسەکانی نێوخۆی محەمەد سەڵاح لە ترابزۆنسپۆر وەردەگرێت. واتە سەڵاح کە لە ترابزۆندا درێسەکانی ئەفرۆشێت درێسی ژمارە 61 ی محەمەد سەڵاح 25% ی ئەو داهاتە بۆ محەمەد سەڵاح. 100% ی پشکی فرۆشتنی درێس لە دەرەوەی وڵات وەردەگرێت. کۆمپانیای سپۆنسەری ئەم درێسە ئەو درێسانەی سەڵاح کە لە دەرەوەی تورکیا دەفرۆشرێن 100% ی داهاتەکەی بۆ محەمەد سەڵاح دەبێت. تەبعەن ترابزۆنسپۆر ئیسفادە لە ناسراوێکەی ئەکات چونکە بەهۆی سەڵاحەوانێ بە تایبەتی لە نیشتیمانی عەرەبی و لە کۆمەڵی وڵاتی دیکە و بە تایبەتی لە ئینگڵتەرا چاوەڕێ دەکرێت لە ئینگڵتەرا بەهۆی ئەو خۆشەویستی و مێژووی سەڵاح بۆ لیڤەرپوڵی نووسیوەتوانێ بەشێکی زۆر درێسەکەی سەڵاح بکڕنەوانێ و داهاتی ئەو فرۆشتنەش بۆ خودی محەممەد سەڵاح هەبێت گرافیکی دواتر بابەتێکی دیکەمان هەیە محەمەد سەڵاح بۆچی ژمارە 61 ی وەرگرت؟ تەبعەن ئەم پرسیارە لای هەموومان تۆ یاریزانێکی درێسی ژمارە دە و لەبەر کردووە پێشتر و درێسی ژمارە یانزەت لەبەر کردووە هەمیشە سەڵاح بەم دوو درێسەوە دەرکردووە یانزە دە پێشتریش لە فیۆرنتینا 41 و کۆمەڵی درێسی دیکەی لەبەر کردووە بەڵام ئەوەی کە زیاتر تایبەتمەندە بەڵام سەڵاح لەگەڵ پەیوەندیکردنی بە ترابزۆنەوە درێسی ژمارە 61 پێ لەگەڵ پەیوەندیکردنی بە ترابزۆنسپۆرەوە سەڵاح درێسی ژمارە 61 ی پۆشی. بۆچی ژمارە 61 ی پۆشی؟ وەرن با باسی ئەم بابەتە ژمارە 61 بۆ دانیشتوانی ترابزۆن لە تورکیا گوزارشتە لە ناسنامەی کلتوری و کۆمەڵایەتی و وەرزشی و نیشتیمانی شارەکە واتە ژمارە 61 تایبەتمەندییەکی گەورەی هەیە بە سەبارەت بە خودی شاری ترابزۆن لە تورکیا. بابەتێکی دیکە، کۆدی فەرمی تابلۆی ئۆتۆمبێلەکان لە شاری ترابزۆن لە تورکیا لە وڵاتی تورکیا کۆدی ژمارە 61 یانە وەکو چۆن لای خۆمان هەولێر 22 و سلێمانی 21 و شوێنەکانی دیکە ژمارەکان بەم جۆرە لە عێراقا دابەش بوون بە هەمان شێوە شاری ترابزۆن لە تورکیا کۆدی سیارەکانیان کۆدی ئۆتۆمبیلەکانیان ژمارە 61 خولەکی 61 یاریەکان هەمیشە تایبەتە لای یاریزان ئەمە پەیوەندی بە سەڵاحەوە نییە بەڵام هاندەرانی ترابزۆن سپۆرت هەمیشە و هەموو کات لە خولەکی 61 یارەکاندا دەست دەکەن بە هوتافکێشان و وتار وتنەوە و کەشێکی سەرنجڕاکێش لە نێو یاریگادا دەخوڵقێنن بۆیە چونکە ژمارە 61 ئەوەندە تایبەتە سەڵاحیش ئەم درێسی ژمارە 61ەکەی پۆشیوە و ئەم بابەتیشی کە دەیکەن دیاردەیەکی کۆمەڵایەتی کەموێنەیە کە ئەمە ترابزۆنەی کە هاندەرانی ترابزۆن دەکەن گرافیکی دواتر طبعا ئەمە چینە سەر مێژوو یاریکردنی سەڵاح بەڵام ئەوەی کە تایبەت بێ وەکو پێم وتن لە سەرۆ ژمارە شەستویەکە هاندەران ئاڵایەکی گەورە لە نێو یاریگاکەدا بەرز دەکەنەوە بە درێژایی لەو ماوەی خولەکی شەستویەکە هوتافێکی زۆر زۆر دەکێشن و داگیرساندنی یاریە ئاگرینەکان واتە کاتێکی جیاوازە لە دوا بن لە پێش بن لە یارەکانە ئەمان لە کاتی خولەکی شەستویەکە ئەم کارانە ئەنجام دەدەن بۆیە سەڵاح لەبەرم تایبەتمەندیانی دانیشتوانی ترابزن و هاندەرانی ترابزن بڕیاریدا درێزی ژمارە 61 لە یانەکەدا بپۆشرێ. طبعا ئەوە لە مەطعمەکانی ناو ترابزن لە شوێنە گشتیەکان لە هەمویان ئیتر ژمارە 61 ژمارەیەکی دیارە و تەفاسیلەکەی تا وەرگرت دەچینە سەر کاروانی یاریکردنی محەممەد سەڵاح طبعا محەممەد سەڵاح هەر بۆ زانیاریتان پێشتر سەرەتا کە دەستی بە یاریکردن کردو وەکو بەرگریکارێکی باڵی چەپ یاری کردووە و دواتر ڕاهێنەرەکەی بڕیاری گۆڕانکاریە تێیدا لەوەی کە وەکو هێرشبەر مامەڵە بکات چونکە حەزێکی زۆری بۆ گۆڵنکردنە بووە و یەکەم یانەشکاری تێداکات لە میسڕ یاری تێداکە کە یانەی مقاولون العربە بەڵام دواتر خۆتان زان ڕووداوێکی کوشتن و ڕووداوێکی شەڕ و ئاژاوە و داڕمان لە میسر ڕوویدا لە یاریگای بورسعید کە بۆ هۆی مردنی چەند کەسێک دوای ئەمە وەستانێک ڕوویا لە تۆپی پێی میسریە بۆی ئەم وەستانەوانێ دەرفەتیەوە هاتە پێش محەممەد سەڵاح اعترافێ بکات لە ئەوروپا و دەچینە سەر ئەمە ساڵی 2012 محەممەد سەڵاح بەرامبەر بە بڕی 2 ملیۆن و نیو یۆرۆ لە یانەی مقاولون العربەوانەی پەیوەندی بە ڕیزەکانی بازلی سویسریەوە کرد. طبعا لەگەڵ بازل درەوشانەوەیکی گەورەی هەبوو سەڵاح تان لە چامپیۆنزلیگیشا بەرامبەر بە چێڵسی مۆرینۆ بە ئاستێکی زۆر بەرز و ناوازەوە دەرکەوت دواتر ئەوە بوو لە ساڵی 2014 مۆرینۆ گرێبەستی لەگەڵ سەڵاح کرد بەرامبەر بە 15 ملیۆن یۆرۆ گواستیەوە ڕیزەکانی چێڵسی بەڵام کاروانی یاریکردنی سەڵاح لەگەڵ چێڵسیا کەم بوو ساڵی 2015 بە شێوەی خواستن پەیوەندی بە ریزەکانی فیۆرنتیناوە کرد لە ریزەکانی چێڵسیەوە وەرزی 2014 بۆ 2015 لە چێڵسیا بەڕێکرد بەڵام سەرکەوتوو نەبوو تیا بۆیە پەیوەندی بە فیۆرنتیناوە کرد و دەزموون یاریکردی لە سێریایی تاقیکردەوە گرافیکی دواتر طبعا پاش خواستنەکەی پاش ئەو ئاستە بەرزەی کە پێشکەشی کرد لە ریزەکانی فیۆرنتینا سەڵاح چێڵسی داوای کرد لەوانێ فیۆرنتینا توانای کڕینەوەی سەڵاحی نەبوو ئەو کات یانەی ڕۆما هاتنە سەرخەت جەیمس سپالۆتا کە ئەو کات پێم وابێ سپالێتیش ڕانەر بوو و لەسەر داواکاری فرانچیسکۆ تۆتی کە ئەو کات لە یاریکردن بەردەوام بوو ڕۆما هات گرێبەستی محەممەد سەڵاحی واژوو کرد لێرەوە کاروانێکی نوێ، وەشانێکی نوێ لە سەڵاح دەستی پێکرد و سەڵاح بەرەو درەوشانەوەی گەورەی لە تۆپی پێیا ڕۆی. ئەو ئاستەی لە ڕۆما پێشکەشی کرد لە ماوەی یاریکردنیا، هاوکاری کرد لەوەی کە ساڵی 2017 لە گێڕانەوەکانیا یۆرگن کلۆپ دەڵێت، ئەڵێت ئێمە کۆمەڵێ بژاردەی زۆر زۆرمان لەبەردەستا بوو، بەڵام بەپێی داتا و ئامارەکان، بەپێی ئەو دۆخانەی کە وەرمانگرتبوو، بڕیارمان دا گرێبەست لەگەڵ محەمەد سەڵاح کەین، چونکە پێمانوابوو ئەم یاریزانە بە کارکردن لەگەڵیا دەتوانێت خزمەتێکی گەورە بە لیڤەرپوڵ کا و یەکێک لە شانازییەکانیشی یۆرگن کلۆپ کە باسیەکا پاش وازهێنانی لە لیڤەرپوڵ و پاش ڕۆشتنی لە لیڤەرپوڵ گرێبەستکردنە لەگەڵ محەمەد سەڵاح و پێی وایە سەرکەوتووترین گرێبەستی خۆیەتی کە ئەنجامی یاوە کە توانیوی مێژوویەکی گەورە لەگەڵ لیڤەرپوڵا بنووسێتەوە بۆیە بۆیە واستە بەرزی لەگەڵ ڕۆما پێشکەشی کرد ساڵی 2017 محەمەد سەڵاح پەیوەندی کرد بە ڕیزەکانی لیڤەرپوڵەوانێ کار ساڵی دواتری گەشت یاری کۆتایی چامپیۆنزلیگ و ساڵی دواتریشی گەشت یاری کۆتایی چامپیۆنزلیگ و نازناوەکەیان بردەوە دوو ساڵ دواتری پریمەرلیگیان بردەوە تەگە کۆمەڵە دەستکەوتی جیاوازیانە کە دواتر دەچینە سەری و بەرامبەر بە 42 ملیۆن یۆرۆ پەیوەندی بە ڕیزەکانی لێڤەرپوڵەوە کرد محەممەد سەڵاح پاش نۆ وەرز یاریکردن پاش نۆ وەرز نووسینەوەی مێژوو و دەستکەوت و چوونە ڕیزی پێشەوەی ئەفسانە گەورەکانی لیڤەرپوڵ و وتنەوەی هوتافی هاندەرانی تایبەت بە خۆی، سەڵاح سەرەڕای ئەوەی ساڵێ لە گرێبەستەکەی مابوو، بەڵام بەهۆی نەگونجانی تەواوی لەگەڵ ئارنێ سڵۆتی ڕاهێنەرا لە وەرزی ڕابردوو لە زستانی ڕابردوو بڕیاریدا کۆتایی وەرزی ڕابردوو کە هاوینی ئەمساڵەکە ریزەکانی لیڤەرپوڵ بەجێبێڵێ، بۆیە لیڤەرپوڵیش گرێبەستەکەی هەڵوەشانەوە، ئەویش وازی لە شایستە دارایەکانی خۆی هێنا و بەو پەڕی رێزەوە لە یاریگای ئەنفیڵدا بەڕێکرا و ساڵی 2026 دوێنێ بۆم باسکردن پاژی لەگەڵ بیشکتاشا نەکەوتە رێکەوتن بەڵام هەر لە خولی تورکیا مایەوانێ و سەڵاح بە گرێبەستێکی ئازاد پەیوەندی بە ریزەکانی ترابزۆن سپۆری تورکیەوە کردووە بۆ دوو وەرز. گرافیکی دواتر سەیری کرد محەمەد سەڵاح بە تەنها خۆی کە پێتان ئەڵێم لەوەی کە تێبگەن لەوەی کە ئەم کوڕە لە کوێی تۆپی پێیە و لە چ قورساییەکی تۆپی پێیە و لە چ ئاستێکی تۆپی پێیە ئێمە کۆمەڵێک یاریزانمان هەیە کە پەیوەندی بە خولێکەوە دەکات زۆر زۆر جیاوازە ئێمە کاتێک ناوێک دێنن لە تورکیا کاتێک باسی تورکیاکەن بمانێ و نەمانوێت سێیانەمان لەبەرچاوە یەکەم گەڵەتە سەرای دووەم، فەنەرباخچە، سێهەم، بێشکتاش. ئەم سێ یانەیە، تەبعەن لە رابردووا ئەم ترابزۆنەی کە سەڵاح پەیوەندی پێوە کردووە، هاندەرێکی زۆری هەیە لە تورکیا. ترابزۆن لە رابردووا یەکێ بووە لە یانە زلهێزەکانی تورکیا، یانەیەکی لاوەکی نییە. بەڵام بۆ چەند ساڵی ڕابردووی تۆپی پێ بە تایبەتی سەدەی 21 ئەوەی کە هەیە ئەوەی کە زیاتر دەرکەوتووە گەڵەتە سەرایە فەنەرباخچێ بەشکتاش بەڵام محەممەد سەڵاح کە ئێستا پەیوەندی کردووە بە ترابزۆن سپۆرەوە بەشکە قورسایی سەڵاحە بۆ دەرکەوێت لەوەی کە چییە محەممەد سەڵاح ژمارەی followers ەکانی لە کۆی هەر سێ یانە ناودارەکەی ئێستەی تورکیا زیاترە محەممەد سەڵاح 67.7 followers ی هەیە ملیۆن 67 یعنی بە نزیک 68 ملیۆن followers ی هەیە سەڵاح لە کاتێکدا یانەی بێشکتاش 7.7 ملیۆن followers ی هەیە لە کاتێکدا یانەی گەڵەتە سەرای 18 ملیۆن followers ی هەیە و لە کاتێکدا یانەی فەنار باخچە 11.7 ملیۆن followers ی هەیە و پێ و پۆستانەشی کردویانە یعنی سەیری کەن بە هەر سێ تیپەکە نزیک بە 100 هزار پۆستیان کردو بەڵام سەڵاح تەنها 1973 پۆستی کردو لە ئەکاونتەکەی خۆیان بە کۆی هەرسێکیشیان کۆکەیتەوانێ هەرسێکیشیان کۆکەیتەوە هێشتا ناگەنە نیوەی followers ەکانی محەممەد سەڵاح ئەمە لەبارەی چیەوەیە؟ ئەمە بەشکە تێبگەی لەوەی کە سەڵاح ئەم گرێبەستەی کردووە بۆچی پشکی گرێبەستی فرۆشتنی درێسەکانی سەڵاح لە دەرەوەی تورکیا لە سەتا سەتی بۆ محەمەد سەڵاح خۆیەتی بۆ لەبەرئەوەی سەڵاح بە قووە و هێزی خۆی درێسەکە ئەفرۆشێ و ئەم یانەیە ترابزۆن بۆچی بەمە ڕازی بۆ خۆ حەقی خۆشێتی بەڵام نا ترابزۆن ئێستا لە ئەوروپا زیاتر دەناسرێ لە کۆی گشتی جیهانی تۆپی پێ بەهۆی ئەوەی محەمەد سەڵاح پەیوەندی پێوە کردووە زیاتر دەناسێ زیاتر ناوبانگ پیاکە و بۆی هەیە لە ئینگلتەرا کە ئەگەر ئینگلیزیەکی ناو شاری لێڤەرپوڵ ئەگەر بامو تەمەنی نەشی زانی بیانەیەکی تورکیە بە ناوی ترابزۆنۆ بۆی هەیە سپێنێ لە نێو یاریگاکانی لیڤەرپوڵ و لە نێو یاریگای ئانفیڵدا درێسی محەمەد سەڵاح و درێسی یانەی ترابزۆن سپۆر لەبەر بکە بۆیە ڕێکەوتنەکە بەم جۆرەیە لە سەتا سەی پشکەکانی فرۆشتنی درێسی سەڵاح لە دەرەوەی تورکیا بۆ محەممەد سەڵاح هەبێ. گرافیکی دواترمان ماوە لەسەر سەڵاح یاخود ئەمە کۆتا گرافیک بوو؟ پێمان بێ ئەمە کۆتا گرافیکمان بوو لەسەر محەممەد سەڵاح و دواتر کاروانێکی گەورەی کۆتایاتنی یاریکردنی محەممەد سەڵاحمانە کە ئیشاءاللە لە داهاتووە باسێکی ورد و درشتی کاروانی کۆتایی هاتنی یاریکردنی محەممەد سەڵاح دەخەینە ڕوو کە بێگومان کۆمەڵێک بابەتی تایبەت هەیە بە محەممەد سەڵاح و کۆمەڵی ڕیکۆردی تایبەت هەیە بە محەممەد سەڵاح. کە ئەمە تایبەتمەندیەکی گەورە بەو یاریزانە دەدات و گەورەیەکی زۆر بەو یاریزانە دەبەخشێت و پێشتریش کڵۆپ و سەڵاح خۆتان زانن لە لای هاندەرانی لیڤەرپوڵ چ قیمەت و چ قورساییەکی و هوتافی هاندەرەکانی لیڤەرپوڵ لە ماوەی 9 ساڵی ڕابردووە یاریزانێکی تایبەت کە گۆریان گۆرانیان بۆ وتۆتۆ محەممەد سەڵاح بۆ تەنانەت جیرارد ئەفسانەکانی دیکەی لیڤەرپوڵیش کۆکن لەسەرەوەی کە لە سەدەی 21 سەڵاح گەورەترین خزمەتی بە لێڤەرپوڵ کردووە و ئەو مێژووی لیڤەرپوڵ لەگەڵ محەمەد سەڵاحا نووسیویەتەوە، تەبعەن یاریزانەکانی دیکەی هاوڕێشی لەگەڵە، ئەوە نییە بڵێین بەس محەمەد سەڵاح، بەڵام کۆی گشتی لە ماوەی ئەو نۆ ساڵەی محەمەد سەڵاح لیڤەرپوڵی پێدا تێپەڕ بووە، قورسە جارێکی دیکە ئەم نۆ ساڵە لە لیڤەرپوڵا ڕووبداتەوە، بەتایبەتی ئێمە دەزانین لیڤەرپوڵ ساڵانێکی زۆر لە دوای ساڵی 2005 کە چامپیۆنزلیگی بردانێ کەوتنێکی گەورەی بەخۆوە بینی، سی ساڵ بوو پریمەرلیگی نەبردووە، بەڵام لیڤەرپوڵ هەم بە نازناوی چامپیۆنزلیگ گەیشتەوانێ، هەم بە نازناوی پرێمەرلیگ گەیشتەوە، تەنانەت لەگەڵ سەڵاحا دوو پریمەرلیگیشیان بردەوە لەبری پرێمەرلیگ یەک، ئەمانە هەمووی دەستکەوتی تایبەت بوون بۆ محەمەد سەڵاح و و کۆمەڵێ ڕیکۆردی تایبەتی محەمەد سەڵاح. بابەتێکی دیکەم هەیە، دواهەمین یاریزان کە گەڕاوەتەوە بۆ یاریکردن کە پێشتر بەهۆی مادەی وزەبەخشەوە بڕیاری ڕاگیرانی لەسەر درابوو بۆ بڕیار بوو بۆ چوار ساڵ ڕابگیرێ بەڵام دواتر سزاکە هەڵوەشێنرایەوانێ پاش ساڵێک و نیو میخالۆ مودریک بڕیاری گەڕانەوە بۆ یاریکردن دات. ئەچینە سەر چیرۆکە مێژووییەکانی ئەو یاریزانانەی کە بەهۆی مادەی وزەبەخشەوانێ لە یاریکردن سڕ کراون و دواتر گەڕاونەتەوانێ کە چیرۆکێکی دوور و درێژی یاریزانانمان هەیە بەڵام ئێمە بەشێکمان لەم یاریزانانە وەرگرتووە و قسێکی تاوتان بۆ لەسەریان دەکەین. تەبعەن گەورەترین مەزنترین دیارترین ناوازەترین ئەو یاریزانانەی کە بەهۆی مادەی وزەبەخش یا بە هەر هۆکارێکی دیکە سزای ڕاگرتنیان بەسەردا درابێ ئەمە گەورەترینەکەیەتی، دیێگۆ ئارماندۆ مارادۆنا کە ئەفسانەی تۆپی پێی ئەرژەنتینی و ئەفسانەی جیهانیە کە هیچ کەس لە مارادۆنا لە گەورەتر نییە لەو یاریزانەی ڕاگیراون و بە کۆی گشتی زۆرێکیش ڕەئی تۆپی پێ هەیە لەوەی کە مارادۆنا گەورەترین یاریزانی فوتبۆڵە چونکە ئەم یاریزانە هەم فیفای قوبوڵ نەکردووە هەم کابرایەکی دڵخواز بووە لەگەڵ میلەتە و دژی دەسەڵاتدارەکان وەستاوتەوە لە هەمان کاتدا لە نێو یاریگاشا بوونی خۆی سەپاندووە بۆیە گەورەترین یاریزان کە سزای ڕاگرتنی بۆی مادی و زەبەخشەوە بەسەردا سەپێنراوە دیۆگۆ ئارماندۆ مارادۆنایە کە پانزە مانگ ڕاگرتنی بەسەردا درا و ساڵێک و سێ مانگ بوو کە دواتر مارادۆنا خۆتانەزانن مارادۆنا تووشی نەخۆشی زۆر هات و تەنانەت نەخۆشخانەی دەرونیشی بینی تاوان بابەتێکی سەرنجڕاکێشەیە لەسەر و قسەی کە من کردم لەسەر مارادۆنا لە گێڕانەوەکانی مارادۆنای حەز دەکەم ئێستا بۆتانی بگێڕمەوانێ مارادۆنا خۆی یەکێک لە گێڕانەوەکانیا باسی چیەکە باسی ئەوە کە ئەم هەڵەی کە مادی وزەبەخشی بەکارێناوە و ئالوودە بووە و زەرەرێکی زۆری لە ژیانی خۆی داوە ئەڵێ من چ کاتێک ئەستم بۆ کردومە لە گێڕانەوەکانی خودی مارادۆنا خۆیەتی ئەڵێ برامە نەخۆشخانەیەکی دەروونی برامە نەخۆشخانەیەکی دەروونی و چوومە ژوورەوانێ لەگەڵ ئەو کەسانی کە لێ بوون نەخۆشی دەروونیان هەبوو ئەڵێ لە ناو ساڵەکەی کاتێک پیاسەمان دەکرد لەگەڵ کەسەکانی بێت ئۆتۆماتیکی ئەوی کە لەوێ بووە لە ڕووی دەروونیەوە ناتەواو بووە. مارادۆناش بە حوکمی ئەو نە مادەی کحولی ئەو نە مادەی وزەبەخشی بەکارهێناوە وەکو کەسێکی نەخۆش دەروون مامەڵەی لەگەڵ کراوە. ئەڵێ چوومەتە ناو شوێنەکەوانێ لەو کاتە ئەم وتێتی بەڵێ لێشمە پرسێ تۆ چی ئەو توێتی من چی گیڤارام ئەو توێتی من فلان کەسم ئەو توێتی من فلان کەسم و بە نمونە وتێتی ئەو توێتی من جەنگیز خانم ئەها هەر یەکە و کارەکتەرە گەورەکانی ناو لە خۆی ناوە ئەڵێ لە زمنی ئەوانەیە لەو کاتەدا هاتنە پرسیارکردن لە من وتیان تۆ کی ئەو من وتم مارادۆنام ئەڵێ کەوتومە مارادۆنام هەموو قاعەکە یاویانەتە قاقای پێگەنین پێم پێکەنیون یعنی گاڵتەیان پێگرم توانە یەک کەس ناوی مارادۆنا یەک مارادۆنا هەیە ئەو مارادۆنا دووبارەی و کەسیش ناتوانێ بڵێ من مارادۆنام ئەڵێ ئەنجە تێگەیشتم لەوەی من چیم بە خۆم کردووە من چیم لە خۆم کردووە من لە کوێوە گەیشتومەتە کێ ئەمان ناوی ئەم هەموو کەسە گەورانە ئەهێنن هەریەکان خۆیانی پێشوبێنن ئێستا من هاتووم خودی مارادۆنام ئەڵێم من مارادۆنام ئەوان گاڵتەم پێیەکەن و پێم دەڵێن یەک مارادۆنا هەیە و دووبارەی نییە. ئەو کاتە زانیم من چ هەڵەیەکم کردووە لە ژیانە. ئەمە بۆ ئەوەی کە من پێتان ئەڵێم کە مارادۆنا قورسایەکی گەورەیە لە تۆپی پێ بۆی لەو قسەیە تێبگەن کە ئەم گێڕانەوەی هەیە لەسەر خودی مارادۆنا کە بەسەر خۆی داهاتوە. یەکێکی تر لەو یاریزانانەی ڕاگیراوە سەمیر نەسریە کەویش لانەی وەستان بۆی بەکارهێنانی مادەی وزەبەخشەوە سزای ڕاگرتنی بەسەردا برا. یەکێکی دیکە لە یاریزانەکان پۆڵ پۆگبایە کە پۆگبا بابەتێکی زۆری سەرکەوتن و دابەزین و ئاستیە و دواتریش یعنی دوایان پشکنیان کە دەرکەوتون ئیتر بیانوێنراوەتەوە بۆم مادانەی کە بەکاریان هێناوە. ئێستا مارادۆنا لە مۆندیالی 94 کاکە دەرمانێکی گیراوەتێ فیفا خۆی ئاگادار بووە پزیشکەکان خۆی ئاگادار بوون پێیان وتووە ئەم دەرمانە بەکاربێنە بە مەمنونی لێی پاڕاونەتەوە کە تۆ بێ بەشداربی لە مۆندیالی ئەمریکا فیفا و تەنانەت ئەو کاتیش میوانداری کە ئەمریکا میوانداری کەوتویانە ئەبێ مارادۆنا تایە بێ لە پاڵەوانتەکە بەبێ مارادۆنان پاڵەوانێتیە بەڕێوە ناچێ بۆیە دەرمانەکە خۆیان یاویانە بە مارادۆنا بەشداری مۆندیالەکە بکە کەچی هەر لە ناو مۆندیالەکە خیانەتیان لێکردوتیان و ئەو دەرمانی کە بەکار دێناوە مادەی ڕێپێدراو نیە یعنی ئەم شتانە هەر بەم جۆرێ تۆنالی ئەمەی تۆنالی جیاوازە تۆنالی بۆی سزاک سزای ڕاگرتنەکەی بۆی سزای گرەوکردن بووە کە چەند گرەوێکی یاریەکانی کردو لەگەڵ کۆمپانیا وەرزشیەکانە کە گرەوەکانی توژات بۆیە دە مانگ لە یاریکردن ڕاگیرا بەڵام دواتر گەڕاوەتەوە ئێستاش پەیوەندی بە تۆتنامەوە کردووە دواهەمین یاریزان کە بە بیانووی مادەی وزەبەخشەوە ڕاگیرا و سزای چوار ساڵ دوورخستنەوەی لە یاری تۆپ پێ پێدرا، کەچی ئەوەتا دوای 20 مانگ لە ڕاگرتن گەڕاوەتەوە ڕیزەکانی و ئێستا گەڕا چۆتە هۆنگ کۆنگ پەیوەندی بە مەشقگەی چێڵسیەوە کردووە لەگەڵ تیپەکەی چابی ئەڵۆنسۆیە و چەند یانەیەکیش ڕاستەوخۆ هاتوونەتە سەر خەت لەوەی کە پێیان وایە چابی ئەڵۆنسۆ پشتی پێ نابەسێ بەڵام جارێ دیار نییە چێڵسی ڕایگرتووە ئەڵێ بێ بەشداری مەشقەکانی چێڵسی بکەوە بزانین ئەلۆنسۆ چ بڕیارێک لەبارەی داتووە ئەو کاتە قەرار لەسەر میخایلۆ مۆدریک دەدەین گرافیکی دواتر لەسەر ئەوە ئەستێرە گەورانەی کە بۆی ئەم بابەتەوە ڕاگیراون طبعا ئەمانە کۆمەڵە یاریزانی تایبەتمەندن کە سزاکەیان قبوڵ کردووە و بەڵام لە لوتکەی ئاسیا مارادۆنا گەڕایەوە پاش سزای ڕاگرتنەکەی یاری بۆ یانەی ئیشبیلیە کردووە کە وێنەکەی سەمیر نەسری پاش گەڕانەوەی لە سزای ڕاگرتنەکەی یاری بۆ وێستان کرد واتە بەردەوام بوو لە یاریکردن پۆگبا گەڕاو یاری بۆ مۆناکۆ کرد بەڵام پۆگبا لە هەمووان خراپتر بوو پۆگبا دوای ئەو ڕاگیرانەی ناوی نەماوە، بەڵام مارادۆنا بەردەوام بوو لە یاریکردن، سەمیر نەسری بەردەوام بوو لە یاریکردن، بەس پۆگبا نەخێر. پۆگبا لە لیڤڵێکی باشا نەبینراوە لە یاریکردن. تۆنالی گەڕایەوە و لەگەڵ نیوکاسڵ دەستی بە یاریکردن کردەوە، وەکو پێشم وتنەوە تا بەرامبەر بە نزیکی 100 ملیۆن لە یانەی نیوکاسڵەوە پەیوەندی بە ریزەکانی تۆتنهامەوە کردو و لوتکەی ئاستی یاریکردنی خۆی پێشکەشەکە. ئێستا پرسیارەکە لێرە ئەوەیە ئایا مودریک طبعا کاگاکۆ نووسیوتی ئەدریان موتوش ڕاگیرا ئێمە تەنها چەند کەسێکمان وەرگرتووە لەوەی کە ئێستا وەکو کۆنەکان مارادۆنامان وەرگرتووە لەگەڵ سەمیر نەسری وەکو یەناوە دیارانە ما باقی دیکە یاریزانیەکانمان وەرگرتووە نازانین زۆر یاریزانی دیکەش هەن کە لە تۆپی پێ ڕوبەڕوێم ڕاگیرانە بوونەتەوە دەست خۆش کاگاکوجان مودریک گەڕاوەتەوە بانگهێشتی مەشقەکانی چێڵسی کراوە بەڵام پرسیارەکە لێرەدا ئەوەیە ئایا مودریک بە هەمان بارودۆخی پۆگبا دەڕوات یاخودەوە تا وەکو تۆنالی وەکو سەمیر نەسری وەکو مارادۆنای ڕابردوو جارێکی تر بە بێزی دەگەڕێتەوە یاریکردن و بەشداری یاریەکانی چێڵسی دەکاتەوە ئەمەش بابەتێک بوو لەگەڵ سەر یاریزانە ڕاگیراوەکان لە تۆپی پێ کە دواهەمینیان میخایلۆ مۆدریکی ئۆکرانیە کە گەڕاوەتەوە بۆ یاریکردن ئێستا پەیوەندی بە مەشقگەی چێڵسیەوە کردووە، بەڵام نازانین لە چێڵسیا بەردەوام دەبێت یاخود پەیوەندی بە یانەیەکی دیکە دەکات، لەگەڵ ئەوەی قسەش هەیە لەسەرەوەی کە مودریک بە درێژایی ئەم 20 مانگەی ڕاگرتنیشی ڕانەرێکی تایبەتییە بۆ لە یاریکردن دانەبڕاوە و هەمیشە لە ڕاهێنانکردن بەردەوام بووە تا ئەوەی بەو پەڕی توانایەوە ئامادەی گەڕانەوە بێ بۆ یاریگاکان، چونکە هەمیشە بڕوای وابووە درەنگ یا زوو بەدەر لە وادەی خۆی دەگەڕێتەوە بۆ یاریکردن و بەشداری یارییەکان دەکاتەوە. کۆمەڵێک گۆڕانکاری ڕوودەدات لەلایەن یوفاوە بۆ وەرزی نوێی یاریەکانی چامپیۆنزلیگ، یۆرۆپالیگ، کۆنفرانسلیگ کە سێ پاڵەوانێتی سێ ئاستین لە فیفادا ڕوودەدەن لە پاڵەوانێتیەکانی یوفادا ڕوودەدەن بۆیە ئەمڕۆ یاریگای پەیام ورد و درشتی ئەو گۆڕانکاریانەتان پێدەڵێت کە لە وەرزی نوێی خولەکانی ئەوروپا و لە سێ پاڵەوانێتیە گەورەکەی ئەوروپادا ڕوودەدەن. با بزانین ئەو سێ گۆڕانکارییە چییە کە لە وەرزی نوێی یارەکانی چامپیۆنزلیگ و یۆرۆپالیگ و کۆنفرانسلیگ لەلایەن یوفاوە ڕوودەدەن. بابەتەکە. دوو گۆڕانکاری گەورەی یوفایە کە ڕوویدا چامپیۆنزلیگ و خولەکانی دیکەش دەگرێتەوە. یەکەم، سزای ڕاگیران لە سێ کارتی زەردەوە بۆ چوار کارتی زەرد بەرز دەبێتەوە. ئێمە پێشتر هەروا ڕاتبوو نیان و ئەیان و دوو کارتی زەرد، بەڵام نا دایم لە پاڵەوانتیەکانە لە خولەکانە ئەها ئێماڵێن ئەمە دوینزارە یا هەروا ڕاتبووین کابرا پێنج زاری وەرەگرت لە خولامانەوە ڕاگیراوە دوینزارە بۆ یاری داهاتوو یاری ناکە پێشترە بۆ باسەکەم تا ئەو کاتەی تر زانیارەکان بە ورد و درشتی هاتن و خۆمان زیاتر تێکەڵی بابەتەکان بووین ئەمە من باسی زۆر ڕابردووت بۆ ڕاگرتن لە پاڵەوانێتیەکانە دوو ئینزار نییە لە مۆندیالە لە پاڵ چامپیۆنزیگا لەم پاڵەتەکان سێ ئینزار ڕاگرتنە ئیلا لە قۆناغە هەستیارەکانە واتە سێینزار دەبێتە ڕاگرتن لە پێشتریشدا لە چامپیۆنزلیگ خۆتان زان لە خولەکانە پێنجزار ڕاگرتنە تەنانەت پریمەرلیگ یاسایەکی جیاوازی هەیە پریمەرلیگ قۆناغی یەکەم پێنج ئینزارە ئەگەر لە هەژدە هەفتەی یەکەمە پێنج ئینزار وەرگری یاری داهاتوو ڕاگیری بەڵام ئەگەر بۆ نموونە تۆ چوار ئینزاری وەرگرتووە لە 18 هەفتەی یەکەم، هەفتەی 20 ئینزاری پێنجەم وەرگری ڕاناگیرێی، بەڵکو قۆناغەکە بۆ درێژەوە تا نەبێ بە دە ئینزار ڕاناگیرێی، پریمەرلیگ ئەو درێژکردنەوەشی هەیە. بۆیە یەکەم سزای ڕاگیران لە سێ کارتی زەردەوە بۆ چوار کارتی زەرد بەرز دەبێتەوە. واتە پێشتر کە یاریزانێک لە سێ یاری جیاوازا کارتی زەردی وەرەگرت یاری دواتر یاری ناکرد، بەڵام ئێستا کراوە بە چوار کارتی زەرد ئنجا یاری ڕاگیرانە. وە هەروەها سڕکردنەکان بۆ کارتی زەردی شەشەم و هەشتەم و دەیەم دووبارە دەبێتەوە واتە ئەمە چۆن دەبێت بۆ نمونە تۆ چوار کارتی زەردت وەرگرتووە یاریەک ڕاگیری دوایەوەی توانێت دوو کارتی زەردی تر وەرەگیری دیسان ڕاگیری دوو کارتی زەردی تر وەرەگیری دیسان ڕاگیری ئەوە نییە بۆ سفر بێتەوە بۆ چوار کارتی زەرد و دێتەوە دە کارتی زەرد وەرەگری دیسان ڕاگیری باشە ئیتر چۆن بەڕێوەیەچێ و چۆن بەڕێوە ناچێ شتەکان بەم جۆرە یعنی دوای چوار کارتی زەردی یەکەم تۆ تووشی ڕاگیرانە بیتەوە دواتر کەی توانێت چوار کارتی زەردی بۆ تازە نابێتەوە بۆ ڕاگیران نەخێر کە کارتی پێنجەم و شەشەم وەرگرت دیسان و یاریەک ڕاگیری دوایەوە چواری تری بۆ تازە نابێتەوە کە کارتی حوتەم وەشتەم وەرگر دیسان ڕاگیری و نوێ من دەم دیسان ڕاگیری ئەمە بەم جۆرە جێبەجێکرد و یاساکەی دیکە چییە؟ شاشەی ئەلیکترۆنی کاتی زیادکراوی بە فیڕۆن چوو دەنووسێت تەبعەن ئەوەی کە لە یاریگاکان ئامادە نەبووبێ نازانێ زۆر لەم دۆخە ڕەنگە شارەزا نەبووبێ بەس ئەگەر تۆ لە یاریگاکانی تۆپێ لە پاڵەوانتەکانە چ لە مۆندیالا بێت چ لە یاریە کلاسیکۆکانە بێت چ لە پاڵەوانتی چونکە شکور بۆ خوا لە ماوەی ڕابردوو ئێمە زۆر هاونیشتیمانیمان هەیە لە زۆربەی زۆری یاریە گەورەکانە ئامادە بوون بە کلاسیکۆ و بە مۆندیال و بە پاڵەوانتی جیاواز و هەمووی ئامادە بوون هەمیشە کاتێک کاتی زیادکراو بەرز دەکرێتەوانێ بۆ نمونە خولەکی نەوە نییە داوەر کاتی زیادکراو بەرزەکاتوانێ پێنج خولە کاتی زیادکراو یا شش خولە کاتی بە فێڕۆچوو یا حەوت خولە کاتی بە فێڕۆچوو شاشەکەی نێو یاریگا شاشەکەی نێو یاریگا هەر بۆ تەنووسێ خولەکی نەوەت تەواو ئەتر پێت ناڵێ خولەک بۆ بەنەوە یەک خولەک بۆ بەنەوە دوو یاریزان نابێ ئاگای لەمە بێ بەڵام لە گۆڕانکاریە نوێکەی یوفاە کاتە زیادکراوەکەت بۆ دەنووسێ واتە تۆی یاریزان ئاگاداری لەوەی خولەکی نەوە چوارە تۆی یاریزان ئاگاداری لەوەی خولەکی نەوە شەشە پەلەکردت پێوە دیارە یە خولەکی یارەکەمەوە خێرا خێراتر تۆ بەجوڵێنەوە نیە ئاها زۆر کاتێەوە لە یاریایی بینن خولەکی نەوە حوتاڵی کاکە خێرا و پاسە بۆ پێشەوە دەی ئێوە ئاگای لە کاتەکە نییە و نازانێ ئەو وازانێ یاری ماوێتی بۆیە ئەو بیر لە تەنزیمی هێرشەکەی کات و هێرشەکەی بە مەزبووتی ڕێخا نەک بیری لێەوە بێ خێرا بیکا وەک بزانێ کات نەماوە نە بەڵام ئێستا لە گۆڕانکاریەکانی یوفاە لە چامپیۆنزلیگ و یۆرۆپالیگ و کۆنفرانس لیگ کاتی زیادکراویش لەسەر شاژەی یاریگاکان و سرێ ئەمەش کاراسانێکی باشترە بۆ تیپەکان و یاریزانەکان ئەمەش بابەتێکی دیکە لە گۆڕانکارەکانی یوفا کە ئەمڕۆ یاریگای پەیام بڕیاریدا بۆتان باسکەم بابەتێکی دیکەمان هەیە لەسەر لیۆنێل مێسی و هاوکاریکردنێکی مێسی تاوان ئەم یاریزانانەی تۆپی پێ جوانیشیان لەوەیە کە هەمیشە هاوکاریشیان هەیە بۆ چینەکانی دیکەی کۆمەڵگە و تەنانەت مەسی زۆر یاریزانی دیکە ژەمان هەیە ئەمە نییە بۆی کە بڵین وڵا بەس مێسیەتی نەخێر بەڵام ئێستا مێسی ئەم کاری کردووە ڕێکخراوی فاوندەیشن لیۆنەل مێسی کارێکی خێرخوازی کردو بۆیە ئێمەش ئەمڕۆ لە ناو یاریگای پەیامە باسی ئەم کارە دەکەین. مێسی هەشتا هەزار یۆرۆ بە مەدرید دەبەخشێت با بزانین بابەتەکە چی ئێستا ڕێک ورد و درشت دەچینە سەری. ئەم پارەی کە تەرخان کراوە لەلایەن مێسیانێ پارەکە بۆ دووبارە بنیادنانەوەی سێراوەستی لە ڕۆژاوای مەدریدە. ڕێکخراوەکە Foundation لیۆ مێسی ڕێکخراوی خێرخوازی تایبەتی لیۆنێل مێسیە کە ناسراوە بە لیۆ مێسی Foundation و لە ساڵی 2007 ئەم ڕێکخراوە دامەزراوە. ئەو ئەرکی ئەم ڕێکخراوە چییە بە تایبەت ئەرکەکەی هاوکاریکردنی منداڵانی کەمداهاتە. لە ساڵی 2007 ئەم ڕێکخراوەی مێسی لەسەر ئەم بنەمایە کار دەکات. گرافیکی دواتر طبعا ئەم ڕێکخراوە چۆن هاوکاریە مناڵەکەم دەرامەتاناکات یا مناڵەکەم دامەهاتانە چۆنە هاوکارەکان چۆن دەکرێت یەکەم پاڵپشتی دیاراییە support ی تایبەتی بۆ خودی مناڵەکە دووەم چاودێریکردنی تەندروستی منداڵەکەی واتە ئەم ڕێکخراوە هەڵدەسێت بە دیاریکردنی ئەو منداڵانەی کە کەم داهاتن یاخود کەمتوانان دیاریان ئەکا لای خۆی کە دیاریان ئەکا لای خۆی بەدواداچوونی بۆ کا بە درێژایی ژیانکردن بە درێژایی ئەو ماوەی کە ڕێکخراوەکە سەرپەرشتی ئیشەکانەکە هاوکاری ئەم منداڵە دەکەن و چاودێری تەندروستی ئەم مناڵە کە ناگەیان لێتی و لە هەمان کاتدا منداڵە کاتێک گەورە دەبێت بەپێی دەرفەتەکانی خوێندن ئەم مناڵە کە کەم داهاتە گەر توانای خوێندنی بێ هاوکاری شەکەن لەوەی کە دەرفەتێکی باشی ڕەخساندنی هەلی خوێندنی پێدەدەن لەوەی کە لە جێگە باشەکانە بخوێنێ. گرافیکی دواتر هەر ئەم ڕێکخراوە چی کردووە؟ ئەم ڕێکخراوە سنتەرێکی نەخۆشی شێرپەنجە کە کوشندەترین نەخۆشیەکانی ئێستەی جیانە سەنتەرێکی تایبەتی شێرپەنجەی بە منداڵان لە شاری بەرشەلۆنە دروستکردووە، بەرشەلۆنە ئەو شارەیە کە مێسی تیایا گەورە بووە، کە مێسی چێژی تۆی چێژی تۆپی پێی تیا وەرگرتووە و لە تۆپی پێیا تیا ناسراوە و دەستکەوتەکانی تۆپ پێی تیا بردۆتەوە و بە خەونەکانی گەشتووە لە تۆپی پێیا بۆیە هەر لەو شارەدا مێسی خەست نەخۆشخانە تایبەتەکەی بە نەخۆشی شێرپەنجە بۆ منداڵان لەوێ کردۆتەوە. جگە لەوە مێسی لەم ڕێکخراوەیدا هاوکاریی دیکەی بۆ وڵاتەکەی خۆی کردووە. چی کردووە؟ خەرجی پزیشکانی ئەرژەنتین وڵاتەکەی خۆی دابین دەکات بۆی لە دەروی وڵات زیاتر بخوێنن لە پێناو زیادکردنی تواناکانیان و لە پێناو شارەزابوونی زیاتریان و لە پێناو گەورەبوونی زیاتریان مێسی بڕیاری داوە هاوکاری پزیشکەکانی وڵاتەکەی خۆی بکات لەوەی کە بچنە دەرەوە زیاتر بخوێنن و زیاتر شارەزا بن تاوەی بێنەوانێ خزمەتی وڵاتەکەی خۆیان و هاونیشتمانیانی خۆیانی پێ بکەن. خاڵێکی دیکە بونیادنانی قوتابخانەیە لە سووریا و لە وڵاتانی ئەفریقا کە ئەمەش کارێکی دیکەی ئەم ڕێکخراوە خێرخوازیەی لیۆنێل میسیە. گرافیکی کۆتایی لەسەر ڕێکخراوە خێرخوازیەکەی مێسی. چۆن ئەم ڕێکخراوە بودجەی یەتە بەردەم و چۆن کارەکانی ڕاپەڕێنێ طبعا تۆ سەیریکە ینی کۆمەڵە شت کە بیستی ئەمانە ئەم کەسانە خۆیان چۆن دانیشن ئەبنە کەسێکی یعنی کە کە دانیشن ناوی مێسیێنن لەوەی کە هەموو ئەرجنتین بۆیە ڵەسێتە سەر پێ و محیبەتە گەوریانێ کاکە بەس تۆپی پێکە نیە ئەم کارانەش ڕۆڵی هەیە کەچی لای ئێمەش کە ناوی کەس سێنن کاکە ئێ قوتەکانی ئەو هاتووە قوتەکەی خۆی لە پێناو خەڵکەکەی سەرف دەکات بۆ خزمەتی وڵاتەکەی و خزمەتی منداڵان بەڵام ئێمە قوتەکەی خۆمانە لێمانە بن بۆ ئێمە پێچەوانەکەی هەیە بۆیە ئەو محیبەتە لەوێ لای ئێمە نییە سەرچاوەی بودجەی ئەم ڕێکخراوەی مێسی چییە؟ لیۆنێل مێسی Foundation داهاتی کەسی لیۆنێل مێسی، ئەو داهاتانەی مێسی کە خۆی دەستی دەکەوێت لە ڕیکلامکردنە، لە تۆپی پێکەیەتی، لە گرێبەستەکانێتی، لە هەر شتێکە کە دەستیەکەوێت دەیهێنێت، بودجەیەکی خۆی، پارەیەکی تایبەتی خۆی تەرخانەکا بۆ کارەکانی ئەم ڕێکخراوەی کە هەیەتی. جگە لەوە ئەو یارییە خێرخوازیانەی کە دەیکەن، یاریی خێرخوازی ڕێکدەخات، داهاتی ئەو یاریە خێرخوازیە ڕاستەوخۆ داهاتەکەی دێتە ناو ئەم ڕێکخراوە خێرخوازیە. بەمەشەوە نەوەستاوە مێسی چی بۆ زیاد کردوە؟ فرۆشتنی درێس و کەرەستە وەرزشیە مێژوویەکانی مێسی خۆی هەمیشە سپۆنسەری نییە؟ بەشێک لەم پارانەی فرۆشتنی ئەم درێسانە و یاخود کەرەستە وەرزشیە مێژوویەکانی خۆی مەسی کە دەیفرۆشێت پارێکی دەداتەوە ئەم ڕێکخراوەی خۆی بەشکە میشە ڕێکخراوەکەی بێ پارە نەبێ و میشە لە خزمەتکردن بەردەوام بێ و جگە لەوە ئەو کۆمپانیایەی کە supporter ی میسین کە پاڵپشتی میسین کە خۆتان زان کۆمپانیای ئەپڵ یەکێکە لەوانە کۆمپانیای ئەدیداس یەکێکە لەوانە و کۆمەڵی کۆمپانیای ڕیکلامی تر بە تایبەتی کۆمپانیای بپسی لە ڕووی ڕیکلامیەوانێ کەوانیش هەموویان پشکی سپۆنسەری مێسیانێ ئەم کۆمپانیا نێودەوڵەتیانە. لەلایەن مێسییانە کە ڕێکەوتنیان بۆ کراوە مێسی ڕیکلام و مارکێتینێکی گەورەیان بۆکە ئەویش دانیش لە هەمان کاتا ناچارن بەوەی بەشێک لە پارە و داهاتەکانیان بدەنە ئەم ڕێکخراوەی مێسی تا ئەوەی ئەرک و خزمەتەکانی مێسی لە ڕێکخراوەکەیا بۆ منداڵانی جیهان بەردەوامی هەبێ. بۆیە تێبگە لەوەی خۆشەویستی مرۆڤەکان مەرج نییە هەر بەهۆی یاریکردنەوەوە بێ، بەڵکو بەخشندەیی و هاوکاریکردنیش خۆشەویستییەکی ڕەنگە زۆر زۆر زیاترت پێبدات لەوەی کە لە بە تەنها لە تۆپی پێکەدا پێشکەشت کردووە. ئێمە خۆمان هەر یانی نمونەی بەدەر لە مێسی نمونەیەکی ترتان بۆ بێنمەوە لەسەر ئەو هەڵوێستانەی بەم دواییە پێپ گواردیۆلا نواندوێتی زۆر کەس هەبوون لە تۆپی پێیە محیبەتیان بۆ گواردیۆلا نەبوو تەنانەت ڕقیشیان لێی بووە بەڵام ئێستا بۆی ئەم هەڵوێستە مرۆڤ دۆستانانەی کە گواردیۆلا هەیبووە شتەکە گۆڕاو بۆ محیبەت بۆیە مەرج نییە لە تۆپی پێوە خۆشەویست بی بەڵکو لە پاڵ تۆپی پێکەشتا کۆمەڵە کاری دیکە هەیە کە تۆ خۆشەویست دەکات لە نێو خەڵکدا. نیمار شەوی ڕابردوو بەزمێکی نایەوە یاریەکیان بردەوانێ وڵا بەزمێکیان نایەوانێ بابزانین نیمار شەوی ڕابردوو بۆ چیەم بەزمەی لەگەڵ ڕیمۆ کردو و چی ڕوویاوە تاوان دەچمە سەر بابەتێکی دیکەم کە نێمار شەوی ڕابردوو پاش کۆتایەتنی یاریی جامی بەرازیل کەوتە کێشەیەکەوە لەگەڵ یاریزانان و هاندەرانی یانەی ڕیمۆیە کە باسی ئەوەتان بۆکەم. شەوی ڕابردوو لە جامی بەرازیل یانەی سانتۆس ڕوبەڕوو یانەی ڕیمۆ بۆ سانتۆس توانی بە گۆڵێکی بێوەڵام سەرکەوتن بەسەر ڕیمۆ تۆمار بکات کە نیمار خۆی ئەسیستی گۆڵەکەی کرد. پێش یارەکە هاندەرانی ڕیمۆ وەکو گاڵتە پێکردنێک گاڵتەیان بە نیمار دەکرد کە نیمار لەم یاریەدا بۆ زانیاریتان گێمی یەکەم لەسەر کورسی یەدەگ بوو لە سەرەتای گێمی دووەمەوە بەشداری لە یارەکەدا کرد بەڵام نێمار لە یارەکەدا وەڵامی دانەوانێ و ئەسیستی گۆڵی بردنەوەکەی کرد بەڵام پاش ئێمە کۆتایی هات نەیمار بەرامبەر ئەو سوکایەتیانەی پێی کرا، بەرامبەر ئەو ڕەفتارە نەشیاوەی هاندەرانی ڕیمۆ پێیان کرد، بەرامبەر ئەو گاڵتەپێکردنەی هاندەرانی ڕیمۆ پێیان کرد، هات چی کرد؟ دوای یاریەکە ڕاستەوخۆ ڕوبەڕووی هاندەرانی یانەی ڕیمۆ بۆوە و ڕوبەڕووی مەسەبەکەیان بۆوانێ و هوتا ئەویش بەهەمان شێوە قسەی پێ وتنەوانێ و ئاژاوەیەکی گەورەی لەنێو یاریگاکەدا دروست کرد و کاردانەوەیەکی گەورە لەنێو یاریگاکەدا دروست بوو کە دواتر دەنگۆیەکی یانی مقۆمقۆیەکی زۆری بەخوای بە دوای خۆی دانا و ئەمەش وای کرد سەرۆکی یانەی ڕیمۆ شتێکی خراپی بە نیمار وت و نێماری بە کەسێکی سەرگەردان و بێلانە وەسف کرد من وەکو خودی خۆم وەکو حەق طبعا ئەکرا نیمار ڕفتارێکی جوانتری بنوانەیە بەڵام هەموو یاریزانێک کە دەچێتە یاریگاوە بە دەروونێکی گەرمەوە دەچێت و ئەوەی وەرزش دەکا و درێسی یاری لەبەر دەکات بۆ بردنەوە یاری دەکات و کاتێک تۆ ڕێگری لێ دەکەی هوتافی بە نەوعێکی لەبەی ئێمە نازانین وردەکاری هوتاف کێشانەکە چیە ڕەنگە قسەیان بە شەخسی نیمار وتبێ ڕەنگە هوتافێکی یاسایی ئەگەر هوتافی یاسایی بێ و شتەکە نائاساییە بەڵام هەنێ جار تۆ دڵت بە جۆرێ بریندارە بێ تۆش reaction ێ بێ پاش یارەکە تو ئاتوی سەرکەوتنت تۆمار کردو بۆ تیپەکە تو ئەسیستی گۆڵەکە و کرۆ سەرکەوتنێ ناوە وەڵا خەشی دڵی خۆ ئەبێ لە جیاوەژی ها هەنێ جاری ژێ ماڵین ئەڵێن تخوا ئەگەر کەسێ غەدرێکی لێ کردی ئەگەر کەسێ ناقێکی بەرامبەر کردی ئەگەر تۆڵەکەت لە جێگەی خۆیان نەکردوانێت تخوا دواتر وازی لێ بێنەوە لەسەری مەڕ لە تۆپی پێشان بیان و گرتنانەمان هەیە جاری وایە پەنارتیە دروستە بێ حاڵەتی یاریە دوو بەیەکی پەنارتیەکە لەسەر دروستە بێ هیچ تێ ناڵێ ناقەشەی ناکەیت و ناکەم گۆڵە ناکەی کەچی دوای دوو گۆڵی تری لەکری ترەمەکەی بە بیان و وەڵا ئەو پەنارتیەم لەسەر یە من لە یاری خۆمان بە تایبەتی باسەکەم وەڵا ئەوە نەبوایە وا بۆ کو تۆ لە کاتی خۆیان شتەکە قوبول کرد و پێی ڕازی بووی ئێستا هەر عیبەیە دانیشێ چیتەوە سەری و بۆڵە بۆڵ باسی ئەم شتەکەی تۆ کە ڕوویا بۆیە لەو سەرەوانێ بەخوا نیماری شەکەی لە جێی خۆیدا ناڕزایەتیکی گەورەیان بەرامبەر نوانەوەیش ڕێک لە جێی خۆیان کە یارەکە تەواو بۆ ئیشی خۆی تەواو کردو و حەقی خۆی کردوێتەوە. بابەتێکی دیکەم تایبەتە بە پاڵەوانتی مۆنتریاڵ، یەکێک لە پاڵەوانتیەکانی ماستەرز، خۆتانەزانن ساڵانە نۆ پاڵەوانتی ماستەرز ئەنجام دەدرێت و چوار پاڵەوانتی گراند سلام ئەنجام دەدرێت. ماستەرز پاڵەوانتی هەزار خاڵیە لە یاری تێنس سەر زەوی، هەر یاریزانێک کە بێتە پاڵەوان ئەگەر پێشتر لەم پاڵەوانتیا بەشداری نەکردبێ هەزار خاڵ لە ڕیزبەندی جیهانی وەردەگرێت، بە پێچەوانەوە بە پێی ئەو قۆناغی کە پێشتر بەشداری تێدا کردووە تۆ خاڵەکانی خۆت بەدەستێنیتەوە، واتە ئەوەی کە پێشتر پاڵەوانی مۆنتریاڵ بووە کاتێک بێت ئەم پاڵەوانێتیە دەستەبەر بکاتەوانێ هەزار خاڵی تر وەرناگرێت نەخێر پارێزگاری لەو هەزار خاڵاکە کە لەسەر ڕیزبەندی جیانەکەیەتی. چونکە تۆ کاتێک پاڵەوانێتیەک لەدەست دەدەی خاڵەکان لەدەستەی لە ڕیزبەندی بەم جۆرە دەڕوا بەڕێوە ڕیزبەندی تێنس تایبەتمەندیکی جیاوازیە کە ئینشاڵە لە کاتێکی دیکە بە تەفاسیل باسی ڕیزبەندی تێنسدان بۆ دەکەم لەوەی کە چۆنە سێ یاریزانی دیار بەشداری پاڵەوانێتی مۆنتریاڵی کەنەدی ناکەن ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە من دواتر کارەکە یشتان بۆ ڕوونەکەم یەکەم سینەری یەکەمی ڕیزبەندی جیان دوامین پاڵەوانی پاڵەوانێتی ومبڵدۆن بڕیاوە بڕیاری یاوە بەشداری پاڵەوانتی مۆنتریاڵی کەنەدا نەکات و ئەلکارازی دووەمی ڕیزبەندی جیان کە ئێستا لە پێکانەکەی چاک بۆتەوانێ بەڵام بڕیاری داوە تەنها پێش پاڵەوانتی سینسیناتی کە ئەو نازناوی سینەر بەرزیکرێتەوە نازناوی سینسیناتی پێرارە چونکە پار ئەلکاراز نازناوەکەی بردانێ ئەوە نازناوی سینسیناتیە ئەلکاراسی دووەمی ڕیزبەندی جیان بڕیاری داوە پێش پاڵەوانتی ئەمریکای کراوە بەشداری بکە وەکو ئامادەکاریەک ناوێ زەختێک لەسەر خۆی دروست کا پاژەوەی چوار مانگە بۆی پێکانەوە دابڕاوە ئێستا بێت ڕاستەوخۆ بەشداری هەموو پاڵەوانتەکان بکە و جۆکۆڤیجی پێنجەمی ڕیزبەندی جیهان ئەمیش لە پێناو ئامادەکاری بۆ پاڵەوانتی ئەمریکای کراوە تەبعەن هەر سێ یاریزانەکە بە ئامانجی ئەوەی لە پاڵەوانتی ئەمریکای کراوەیە بەشداری بکەن خۆتان ئەزان پاڵەوانتەکانی تێنس پێکهاتووە لە چوار پاڵەوانتی گراندی ساڵ لە وەرزی ئەم ساڵە ئێمە پاڵەوانتی ئوسترالیای کراوەمان کارلۆس ئەلکاراز بردوێتیوانێ پاڵەوانێتی ڕۆلانگارۆس ئەلیکساندەر زڤێرێڤ بردوێتیوانێ و پاڵەوانێتی وۆمبڵدۆن یانیک سینەر بردوێتیوانێ بۆیە پاڵەوانێتی ئەمریکای کراوە ئەبێتە پاڵەوانێتیەکی یەکلاکەرەوەی سەرکەوتنی ساڵی 2026 چونکە پاڵەوانێتیەکانی گراند لە کۆتاییە وەکو گەورەترین پاڵەوانتی دەمێنێت و ئێستش وەرە سەیریکەن ناوی جۆکۆڤیچ دەێنرێت لە سەروی یاریزانەکانی دیکەوانێ بۆی زۆرترین پاڵەوانتی گراندی بردوێتەوە یاخود هەموو نازناوەکانی تێنسی بردوێتەوە بەڵام وەکو زۆرترین نازناو لە کۆی گشتی تێنسا ڕۆجەر فێدرێر بردوێتیەوە خۆ لە ڕووی مارەش ئێستاش زۆرێک بڕیان وایە هەر فیدرێر جیاوازترین یاریزانی تێنسە من لای خۆشم هەر وایە کەس لە فیدرێر باشتر نییە لە تێنس سەر زەویە بەڵام بۆی تو خۆ کۆمەڵی ئەرقام دیاریەکری هەمیشە بۆ دیاریکردنیان باشتیان بۆیە هەمیشە پاڵەوانەتیەکانی گراند بۆ یاریزانەکان حساباتێکی جیاوازیە. خۆ تەرخانکردنی هەموو یاریزانەکان بەوەیە کە ئەمساڵ پاڵەوانتی ئەمریکای کراوە وەکو دوا پاڵەوانتی سەیرەکەن دوا چانسی خۆیان سەیرەکەن کە دوا هێزی خۆیانی تیا نمایش کەن بۆیە نایانەوێت هیچ مەترسیەک لەسەر خۆیان و لەسەر یاریکردنیان دروستکەن تا ئەو کاتەی بەشداری پاڵەوانتی ئەمریکای کراوە دەکەن کە لەم مانگە یاریەکانی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەڕێوە دەچێت و لەسەر یاریگاکانی فلاشینگ میدۆس یاریەکانی پاڵەوانتی ئەمریکای کراوە بەڕێوە دەچێت کە ساڵی ڕابردوو کارلۆس ئەلکاراز نازناوەکەی بردۆتەوە پارێزگاریکردن لە نازناوەکەی دەچێت و لە خودی یانیک سینەری بردۆتەوە لە یاری کۆتای و پاڵەوانێتیە دەچمە سەر کۆتا بابەتم کە تایبەتە بە مێرکاتۆ و قسەیەک لەسەر مێرکاتۆ یانەکان دەکەین کە خۆتان زان بابەتی مێرکاتۆ هەمیشە بابەتی ڕۆژە و و بابەتێکە یانەکان هەوڵی ئامادەکاری دەدەن بۆ وەرزی نوێ. محەممەد سەڵاح وەکو بابەتەکەی بۆم باسکردن درێسی ژمارە 61 لانی ترابزۆن سپۆری تورکی پێدرا ئەو وردەکاری ئەم بابەتەدانە ماستانتۆنۆ لە مەدریدەوە گەشتی ڤیۆلای کردووە گەشتی ڤیۆلای کردووە بۆی کە ڕێکارەکانی گواستنەوەی بۆ فیۆرنتینا بە کۆتا بێنێت وەکەوەی ڕاگەاندنەکان بڵاویان کردوەوە هەردوویانەی فیۆرنتینا و ریال مەدرید گەیشتوونەتە رێککەوتنی کۆتایی کە ماستانتۆنۆی ئەرژەنتینی بە شێوەی خواستن بۆ ماوەی وەرزێک پەیوەندی بە ریزەکانی فیۆرنتینا بکات، بەڵام مەرجی کڕینەوەی لەگەڵ نییە. یانەی بێشکتاش هەوڵی بەدەستهێنانی ڤلاهۆڤیچ دەدات، ڤلاهۆڤیچ پێشتریش بۆم باسکردن، ڤلاهۆڤیچ هێرشبەری پێشووی یۆڤانتۆس هێرشبەرە سڕبیەکە ئێستا بێیانەیە و دەتوانێت بە گرێبەستی ئازاد پەیوەندی بە هەر یانەیەکەوە بکات کە خۆی بیەوێت. یانەی پاریس سانجێرمان سێیەم گرێبەستی فەرمی خۆی بە 28 ملیۆن یۆرۆ پێشکەشی سوزۆکی گۆڵچی هەڵبژاردەی یابان و یانەی پارما کردووە، بەڵام ئیتر نازانین وەڵامی پارما بۆ سێیەم گرێبەست چی دەبێت. یانەی تۆتنهام بۆ بەهێزکردنی باڵەکانی هێرشبەری گەوتۆتە گفتوگۆی ڕاستەوخۆ لەگەڵ یانەی لیڤەرپوڵ تا ئەوەی گرێبەست لەگەڵ کۆدی گاکپۆ واژوو بکات و بەپێی سەرچاوەکان لیڤەرپوڵ داوای 80 ملیۆن دەکات لە بەرامبەر دەستبەرداربوونی گاکپۆ و چاوەڕێ دەکرێت لە چەند ڕۆژی داهاتووش گرێبەستەکان بگاتە ڕادەی کۆتای ڕێککەوتن. وانەی ڕۆما بۆ گواستنەوەی مۆلینا بە 13 ملیۆن یۆرۆ لەگەڵ یانەی ئەتلەتیکۆ مەدریدی ئیسپانیدا ڕێککەوتووە، گەرچی ڕۆما ویزڵیشی هەیە، بەڵام بە حوکمی ئەم ساڵ یانەکە بەشدارە لە چامپیۆنزلیگیش، دەیەوێت دوو باڵی بەرگری هەبێت، هەم ویزڵی بەڕازیلی هەم مۆلینای ئەرژەنتینی، بۆیە لە ئێستادا ئەم یانەیە لە گفتوگۆی پێشکەوتووە لەگەڵ یانەی ئەتلەتیکۆ مەدرید تاوەی بە 13 ملیۆن یۆرۆ مۆلینای ئەرژەنتینی بۆ ریزەکانی بگوازێتەوە لەسەر داوای گاسپەرینی بۆ بەهێزکردنی هێڵی بەرگری باڵی ڕاستی تیپەکە. یاریگای پایان پێشکەشکان کرا سپی لە هەمان کاتدا پێتانەگەمەوە کاژمێر چواری تاو تا سپی خواتان.